هاوڕێیان ئەمە challenge ی دوومانە بزانین کامان تا دوو دەقە ناوەستین ئەوی لەیلا خانە لەیلا خان قورسە یا سەبوکە قورسەکەم وت قورسەکەم سە دوومەکە بە مندا قورسە جا من گاڵتەم کرد چۆن بە من خۆی نەکرد جا خۆی ڕوا سەبوکە لا سەری سەری تا یە دەقە دوو دەقە بنەوەستی ئەڵێ هێز ئەڵێ هێزە تیان و هێزە تیان نییە هێز ئەژن و وەس کاینە هێز Ich habe viele هێز من هێزم هەیە سا من سەریم یان تۆ خێرا شێت لە سەوچ نەڕۆن سەوچین سەوچین سە بیست سە سی سە تا سە شەست سە نەوەد دوو سەد ئەم جۆ خۆشەیە هاوڕێیان وەرن بۆ ئێواران بە خۆتان پیاسە بکەن و جارجاریش ئاوە ڕاضەیە بکەن ڕاضەی قاچ ئەمە بۆ ئەم کەسانەی قاچیان ژانەکە زۆر باشە مەفیدە تەواو من بردمەوە قدرت نییە زانی هەموو لە هەموو challenge ەکان دۆڕی گوناهی زانی challenge ێک تۆ لە من بیتەوە خەستە کننده يلا دي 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 Schnell, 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 schnell. Immer weiter, weiter, weiter. Oh mein Gott. Du hast geschafft. Du bist starke Frau. يا خان چیت کردەوە خەرەکاتە چییە ئەم قدرەتە قدرە بەدەنی لەیلا خانەمە چییە ئەگە درونەکەم چاو ئای چاو بازڵ نیە بە ئەگە چاو بازڵەکێ وایە ئەوەنە گەورە ئەی ئاڵمانیە دوو مترە چاو باز ئەڵمانیتان بینیوە جەماعەت ئێستا دوو متر سەیرکە دوو مترە دانی وەڵی دوو مترە دوو مترە دێ بەخوا بزان چاو بازڵەیە نازانم چیە سەیر سەیر وەرە بچین چی 100% چاو بازڵە ساچین بە دوای شتێکی ترا ئەگەڕێین ئەو شتەمان دەست کەوت زۆر خۆشە بگەین ئەو تا لە دوورەوە زۆر surprise ە. ئەواکە ئا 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 چاو ئەوە چاو چاو باشترمانەوە ئاپەرچێنێ. ئەگەر مابێ ئەگەر هەمووی نەخورا بێتن وا چین بە دوای ئەو دارە کەس ناخوا خەمت نەبێ ئەڵمانی کەس نایخوا لە چۆن ڕای خۆیان خۆمان ئەڵمانیش. نەبێ ئاسیایی بەزەی خوا ئەڵمانی چاوی برو لە ئاسیایی ئاسیایی چی بخوات ئەو جێ خوا ئەمە دار کاک کالیتوسە دار کالیتوسەکە نەتان بینیوە تا ئێستا چەند گەورەیە جوان من زۆر حەزمە دار کالیتوس من حەزم لێ نییە من حەزم لێ نییە و و تۆ حەزت لە چییە ئەو ناوانە هەموو درۆ کردەوە کردووە زانی. ئەرێ زۆر جوان دەرەو کرد سێکە بەدوای ئەو دارە گەڕین ئەو دارەمە دەست ناکەوێت چێکی نا ئەو دارەکە جارە ناڵێن ها تا ئەو دارە ندۆزینەوە ناوەکەی نا ئاشکرا ناکەی لە بزانین چ ئەو دارەوە نییە کاکە ناوەڵا ئەوە نییە دارێکی تو بۆتەوە وەکو دار توڵەکەی ئەمە ئەم شوێنە کە تیاین وەکو ئەو گەنم و جوو کە درەویەکەیان وەکو ئەوەیە من زۆر حەزم لەم شوێنەیە ئەڵێ یەکی درەو کراوە درەویان کردو یەکی درەو کراوە گیا بەس گیا گیا گیان نۆرمال درەویان کردو لە ئاخیرە دارەکەمان دۆزیوە ئەو دارەیە بە دوای گەڕێن بزانم دارە ناوی چییە ئەمە چییە گەوجە چی بڵێم هەڵوجە هەڵوجە قەیسێک ئەلی ها هەڵوجەکە ئەزویسی مە داری کاگەدی زویسیە جەماعەت بزانم چی تایە دارە ئەمە ئەم هەڵوژە زۆر خۆشە کووە بە پیشاندان بم. هاوڕێیان ئەمە یەک مانگ تر ئەگا پێ ئەگات واتە ئێستا هێشتا هینە ئە شینە هێشتا هێشتا کاڵە هێشتا پێ باش نەگە پێ نەگەیوە بە ئاوا ئەخورێت دوایەوە زەرد ئەبێت دوایەوە سوورە بێت سەیرکەم هەڵوژە بەلاش گوێزی بەلاش ئای کوشتمی زۆر خۆشە ها جا مەڵمانی نەخوا لی ناکەنەوە سە سەیمە بکەن لێکەنەوە ئەوش نەخۆشتان خێت ماشە هێتیگە بۆ لە ئێرۆ بگر هێتی لە ئیجۆ بگر کەرمە لە من بگرە تیک توکەکەمە لەلێ دگری تا سویر جا بۆ دویا من بگر هەڵوژە خۆش دوست لێن خۆش. وەرە وەرە تامیش بڵێم. دە بڕۆ دەی. دۆچلەند خۆش هەڵوژە خۆش. ئیلا خان تۆزە گوێز کەرە بۆ ماڵەوە باشۆ گوێز نا هێنە گوێز نا هێنە هەڵوژە قەیسی باش کەرەوە باش باش فەریبا خالی وەڵا جێگای فەریبا خاڵی ئەم گوێ ئەم هەڵۆژەیە ئەم هەڵۆژە هیوایەتیان ئەوانیش ئەوە لەو کیسە بنە کیسە هەرکە مەسک شالا رێجێ هەموویان چی بە هیچ نابێ ئەوە داری گردوو فارسی نا کوردیەکە ئەڵێن چی گوێز داری گوێزە هاوڕێ توش کوردی نازانی وەڵام منیش کوردیم بیر چوو تەوانی لە ئەڵمانیا دیش کاکە شەش ساڵە کوردی قسە ناکەم شەش ساڵە فارسی قسە کەم و ئەڵمانی و ئینگلیزی و عەرەبی و دوای پەنج ساڵە ویستی بڵێ گوز نەڵێ گوز گوێز گوێژی چی ناوی چییە گوێزی کردە گوز کردە گوێژ ئەو شتە ترشە چییە خوێن جەماعەت چ تر چییە هەڵۆژە هەڵۆژە قەیسی ئەوەی کاک عەزیز وەیسی ئەرێ من هەڵۆژە و تۆ قەیسی هەر من ئەزیزی وەیسی هەر تۆ ئەزیزی وەیسی ڕاستمی نەما ئەوە لەیلا خان لەیلا خان هەو شنە خۆشە سەیرکە ئەڵێ مارە بە قورئان شونە زۆر خۆشم شونانە جەماعەت دەریاچەی ئەڵمانتان پێ پیشانە دێن دەریاچەی لادێکان لادێکانیان زۆر خۆشە ئێرەکانە پلات ژلاو بە بچم وەرە دێرم چۆ دیش توای با بۆ خۆی لێرە دانیشیت بازان شوێنی گرێل نییە گرێل بە دوا شوێنی لە گرێلیان کردو ویستی واتەوە خەڵکە یێن بۆێرە بۆ گەشت و گوزارەوە هەموو قایخەخانە ئەو قایخانە لێرەیە ئەسکام هەزۆرت خەڵ بۆ خۆ لێرە پیاسە ئەکات پیاسە سەر ناو واتە جەنگەڵەکان غاباتەکان لێرەوە چێن دەرەوە ڕێگا هەیە بچین وەڵام ناترسم ناو غاباتە ئەترسم مارێک پەلامارمان بە پەلامار نەمان خوا خان چیەوە چی بوو کاکە ناڵم ڕێگا نییە لە کوێ چییە ناڵێم ڕێگا نییە کا وەرە ڕێگا هەیە وەرە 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 لە کوێ وەرە سەرەوە وەرە سەو دارەکە زانی زۆر خۆشێرە سەر و دارە چەند گەورەیە زەبەلا چۆن شکاندویانە سەرکە نەکەوی خانم شکاوە کاکە تۆ سەر یا سیستماتیک هەروایە ئەوە چیە شکاوە ئەمە چییە مەغەرەبێ ڕەتەوە بەس ڕاستگی شکیا شکاوە کاکە وەرە دارە مێرولە خواردیەتی فەقیرە وەرە من نەکۆم جارێ وەرە بۆ سمس بۆ سجار وەر نەکەوی لە لەوێ دەست بگرم وەرە دەستم بدەرێ واتین بۆ ناو جەنگەڵ جنگەڵبانی جنگەڵبانی ئەکەین ئەوە خرسی لێیە شێری لێ ئەم جەنگەڵم غاباتە ئێمەی بەدەستی ڕوت هیچمان پێ نییە ئەگەر بێن بۆمان بێ فەرارکەین فەرار ئاگاو لێ بێ ها لەیلا باشە لەیلا خانم ئەم جەنگەڵ جا خانم بۆ کوێ ئەچیت دارستان جەنگەڵ دارستان بۆ نایە. من کوردی نەزانستم و ئێستا تۆ کوردی لەبیر چووە. کاکە من ناڵێم وا شەش ساڵە ئەڵمانی قسە دەکەم ئەڵمانی فارسی و ئینگلیزی و عەرەبی منیش تۆ کوا هەر لە ماڵەوەیت قسە ناکەی ئەڵمانی بۆ خەباتەکە دەرچین شکر بە سەلامەت شیرمان بۆ نەها و ڕوویشمان بۆ نەها و هیچی تیانە هیچ یانە چک و چۆڵە و شارە زۆر خۆشە گەر هاتنەوە وەرن بۆ شارە بوو گەشت و گوزار. ئێرە پاتۆخی ئێمەیە بە تایبەتی پاتۆخی خاتون لیلاخانە ئێرەیە دانیشی بۆ خۆی چایە خوات و بیانان لێرە قاوەڵتیەکە ئەو جەوە خۆشە پێمان خۆش لەگەڵ ئێوەیشا پێکەوە ببینین و ئەوەیش کورتە ڤیدیۆ ئێمە بوو لەگەڵ ئێوە ئازیز خۆشەویستە تا ڤیدیۆی تر لەگەڵمان بن. بەس لایک و subs لایک نا subscribe بکەن ئەگەر هەستان لە ڤیدیۆکانمان ناتوان subscribe کەم بۆ بۆ بینینی زیاتری ڤیدیۆکانمان لایکیش ئەمە بیریان دا نەچێت زۆرتر لایک چینە comment دەرەوە. بیرتان نەچێت و لایک بکەن comment بکەن چی بکەین چۆن نەکەین ئەوانەمان پێ بڵێن ئیتر ئەمە ژیان ژیانی ڕۆژانەی ئێمەیە کە داینێم لە یوتیوبە ئەتوانن بیبینن و هەستان لێ بوو بەسەر سەر و بەسەر چاو هەستانیشن لێ نەبوو هەر بەسەر و سەر سەر و بەسەر چاو چاومانە خواتان چاومانە خواتان لەگەڵ بای بای.